بۆ خستنەڕووی خەرجی و داهاتی بەڕێوەبەرایەتیەکەیان بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی کۆنفرانسێکی ڕۆژنامەوانی ڕێکخست و تیایدا بڕی داهاتی ساڵانە و ڕێژەی سەرپێچیەکانی شۆفێران بۆ ساڵی 2016 و زیانە گیانی و مادیەکان لە ئەنجامی گوێنەدان بە ڕێنمایەکانی هاتوچۆ ئاشکرا کرد. لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی پارێزگای سلێمانی ئاماری ڕوودا و سەرپێچی و خەرجی و داهاتی بەڕێوەبەرایەتیەکەیانی لە ساڵی 2016 خستە ڕوو. ئاماری کار و چالاکیەکانی بەڕێوەبەرایەتی بە پێی ئامارەکانی بەڕێوەبەرایەتیەکە لە ساڵی ڕابردوودا 1225 ڕووداو تۆمار کراون. لەو ڕێژەیەشدا 639 پێکدادان و 312 وەرگەڕان و 151 زیان گەیاندن و 70 شێلان هەبوونا. لە کۆی ڕووداوەکانی ساڵی 2016دا 2808 بریندار و 206 گیان لەدەستدان تۆمار کراون. کۆی برینداری ڕووداوەکانی هاتوچۆ 2808 هاوڵاتی بە ڕووداوەکانی هاتوچۆ بریندار بوون کە بە هەمان شێوە ڕەگەزی نێر زۆرترین بریندارەکانی ڕووداوەکانی هاتوچۆ بوون لە ساڵی پار. 2017 هاوڵاتیان لە ڕەگەزی نێر بوون و 691 هاوڵاتیشیان لە ڕەگەزی نێر لە ژنان بوون کە بە برینداری ڕووداوەکانی هاتوچۆ بوون لە ساڵی پار. ئاماری ژیان لەدەستدان لە ساڵی 2016 کۆی جیانە دەستدان لە ساڵی 2016 206 هاوڵاتی بە ڕووداوەکانی هاتوچۆی سنی بە ڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی جیانیان لەدەستداوە کە ئەمیشیان بە هەمان شێوە ڕەگەزی نێر زۆرتر بووە. 161یان لە ڕەگەزی نێر بووە و 45 کەسیشیان لە ڕەگەزی نێر بووە. لەبارەی ئاماری سەرپێچەکانی هاتوچۆش لە ساڵی 2016دا لە کۆنگرەکەدا ئەوە خرابووە ڕوو کە 82233 سەرپێچی تۆمار کراوە کە خۆی لە دەستبەسەرداگرتن و نەبەستنی پشتێنی سەلامەتی و چەندین سەربێچی دیکە دەبینێتەوە. دەستبەسەرداگرتنی ئۆتۆمبیل 2418 بەڵگە لەسەر پەردەپۆشی 1690 بەڵگە لەسەر جامتاریک 756 نەبەستنی پشتێنی سەلامەتی 4593 لە ئیشارەدان 819 بە گژاچوونەوەی کارمەندانی هاتوچۆ 157 نەبوونی مەرجەکانی توندوتۆڵی 4601 شۆفێری بێبۆڵەت 655 بەکارهێنانی مۆبایل 577 سەرجەم بەڵگەنامەکان 82233 حاڵەت بوو. هەر لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا وتەبێژی پۆلیسی هاتوچۆی پارێزگای سلێمانی بڕی خەرجی و داهاتی بەڕێوەبەرایەتیەکەیانی لە ساڵی ڕابردوودا خستە ڕوو. داهاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆ 48 ملیار و 467 میلیۆن و 506 هەزار بووە. خەرجەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ بەدەر لە فەصلی یەک موچە بووە 405 میلیۆن و 839 هەزار دینار بووە. بە پێی ئامارەکان دەردەکەوێت لە ساڵی 2016 بە بەراورد بە ساڵی 2015 ڕووداوەکانی هاتوچۆ لە پارێزگای سلێمانی زیادیان کردووە. زۆرترین هۆکاری ڕووداوەکانیش پێک دێن لە تیژڕەوی و پابەند نەبوون و بێ ئاگایی و گۆڕینی سەید و تێپەڕاندنی هەڵە و کۆنتڕۆڵ لەدەستدان. دەریا کامەران، کەناڵی کەرکووک، سلێمانی.